ئێما هەستاوین بە کامپینێکی شەش ڕۆژیە کە لەم کامپینەیە هۆشیاری دەبارەت بە شێپەنجەی مەمک بڵاو دەکەینەوە لەگەڵ ئەوەیشدا کۆمەک کۆ دەکەینەوە کە بۆ نەخۆشەکانی نەخۆشخانەی هیوا دەچێت و هەروەها بێجگەلەمە چەند بەرهەمە خۆماڵیەکانمان هەیە کە لەلایەن کوردیانێ بەرهەمە خۆماڵی کوردیەکانەوەیە هاتوون بەخۆبەخشانەیە بەرهەمەکانیان داناوە بەشێک لەم قازانجەی کە ئەیکەن دەچێت بۆ کۆمەکی نەخۆشخانەی هیوا سرتا ام ریزه دانیشتون لره یکم جار آشنا نکنو به شرپنجی ممکو دوای نشانکانی دوای او خالانی که مترسی زیاترکا دوای پشکنی نکانی و لاخیری شا باسی اوشتان اکین که چون اتوانین رگری لبکین و باسی تریتمنت اکانکین یعنی چون اتوانین اما علاجی بکین هەڵبەتە من ئەمڕۆ وەکو وێنە کێشێک و هەروەها خوێندکاریشم ئەم وێنانم کێشاوە بۆ ئەم مەبەستە و ئەوەی کەم جارمە کە ئێمە ئەم نوعە پیشانگایانە و وەکو پیشانگایە گوایە ئەمڕۆ بە حەوت وێنە من بەژاریم کردووە داهاتەکەشی ئەگەڕێتەوە بۆ نەخۆشخانەی هیوا بەشێکی بس خوش نیست کردی.